خۆشەویستان سڵاوتان لێبی، ئەحواڵتان سەحەتان باشن؟ یەک دوو خۆشەویست باسیان دەکرد ئەگەر ڤیدیۆیەکی دروست بکەم لەسەر ڕاوەستێ با بسڕێمەوە لێرە، لەسەر چۆنێتی ناردنەوەی سیارە لە ئەمریکا، نوعێتی سیارەکان، مەرجەکانی ناردنەوەی سیارە. بێگومان پەیوەندیم بە برادەرەکی کرد، ئەبوو ئەو ئیشیانە دەکاتن بەخۆی، یعنی ئەو معلوماتانە هەمووی مەزەڕەکی مۆسوقە، باوەڕ پێکراوە. چەند معلوماتێکم وەرگرتە، ئیشاڵە ئیسیفادەی دەبی لە بۆ هەموو لایەک. یەکەمیان مەرجەکانی ناردنەوەی سیارە. خۆتان دەزانن دەبی سێ مۆدیل بیتن. ئێستا مە لە ساڵی 23ینە، دەبی 20، 21، 22، 23 بنێردرێتەوە، ینی لە کوردستان وەردەگیرێ لەو سێ، ینی سیارە 2020 ئێستا قبول ناکرێتن. 21، 22، 23، لەبەرەوە ئمە لە 2023 نا. 21یش لە پاش مانگی نۆی سپتمبەری ئەو ساڵ ئەویش ڕەفز دەبیتەوە، لەبەرەوە بە حساب ئەو سێ مانگەیە تا دەگاتە نیەتی ساڵ لە احتیمال هەیە ship ەکەی کە دەنێردرێتەوە، ئەو کارگۆیە سێ مانگی بخیانیتن. لەبەرەوەی لە پاش مانگی نۆوە خەڵک خۆی لە سارەی ساڵی 21یش ناداتن. ئەوە بنسبەت ساڵەکان ئەو تەبان هەموو نووسیتەوە دەخینمەوە. دووهەمینیان ناوی سیارەکە flood بیتن. Flood لێرە توش هات بیتە ناو، ینی سیارەکە غەرق بیتن لە ناو فەیزانات و ئەوانە. جارجار لێرە فەیزانات دەبیتن لە هەندێک ویلایەتەکانی لای باشوور، تێکساس و مەندیخی ئەلەباما، سیارەکە غەرق دەبیتن، پێ دەێن flood ە. Flood بە ئینگلیزیانی فەیزاناتە و شتانە، ئەوەش مەمنوعە، ئەو سیارەش داخل نابیتن. و هەروە سیارە ئەگەر airbag ەکەی تەقیبی، ئی پێش و ئی سەکنی، ئەوەش هەر قبول ناکرێتن، مەرجە. ینی لە دیارە لە باشماخ و لە ئیبراهیم خەلیلی وەرناگیرێتن. هەروەها تەمانەگە تەنیشتەکانی تەمانەوانە شەمووی ئەوەنە airbag ن، ئەگەوانە تەقیبی تەبعیە، بەڵام ئی پێشی سایق و سەکنی نابی بتەقیتن. ئەوە بەدەم ڕێگاوە خۆشە و ڤیددیوش بکەین، هەم شاری سەندیاگۆش ببینین. چارەمینیان ئەگەر تەزرە لی دابیتن. زۆر جاری وایە تەزرەکە زۆر گەورەیە، سەقفی سیارەکەی هەموو کون کون دەکاتن، ئەوەش نقطەکە، نابی زۆر تەرزەکە لی دابیتن. ئەجینە لە پاش شەوەکانی تر هەمووی تەبیعە، وەرزەکانی تکە ئاسانە. چیتر هەیە؟ با بڕۆین. Okay، ئەوە بەنسبەت مەرجەکان. ئەو وێبسایتانەی کەەوە سیارەی لێ دەکردرێ، خەڵک لێرە چۆن سیارەی دەباتەوە؟ یانەوە تێ لە دوو دوسێ وێبسایتە، یەکێکیان Copart ی پێدەرێن، یەکەچیان IAAI, IAAI.org یان com ەوە بزانم. ئەوەش خەڵک لێرە سیارەی دەکریتن. وا ڕاوەستی با بچم پارەی بدەم، چکە و ڕێی ئەو highway بەسەردا دەڕۆم، خەت خاریجە بە پارەیە، 2.5 دۆلار. وەرە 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 وەرە، ئافەری. ئێستا گڵۆپە کەسک دەبیتن، ئەوە کەسک نازان دەبیندرێ، تەبعا دەبیندرێ. ئەوە ئەگەر پارەکەی نەدەی ئەوە 80 دۆلار غەرامە دەکرێت. باشە، 2.5 دۆلارەکەی بدەین. بەێ لە چێن دەرێ بووین؟ ئەو وێبسایتانە وەکو باسمان کرد، Copart ە، IAAI، یاخود لە auction ی دەکردرێتن. لە auction طبعا ئەوان هەمووی auction ن. Auction ینی مەزات. دوو ڕێگە هەیە، یانەوە تێ دەبی کەسەکە ئیجازە هەبیت. ئێستا لە کوردستانی چەندە خەڵکی ئیجازەی دەرهینایە و لەوێن لە ڕاسیارێ دەکڕیتن، پارەکەی داتە سەر حیسابی بزانن چێ حیسابی ئەو شوێنێ. ناتوانانی کەسە چی وەکو من مەسەلم بکرێن، ئیلا ئەک دەبی ئیجازە مەبیتن. ئیجازەکەش ساڵێەوە بزانم بە وەرەقەکە بە دوو وەرەقەی دەکڕین. ئەوەی کە ئەو ئیشی هەبیتن بەڕاستی 200 دلار هیچ نییە لە بۆی. بەزە من ئیشی من سیارە نییە، لە برۆی 200 دلاری پێ نادەم. ئەگەر وەش بیتن مەسەلەن برادەر هەیە، کاکە تو ئیجازە تێگە لە ڕێی تۆ لۆ مکرێن نە لۆ مکرم، پارەکەت دەدەمەوە، ئەو شتانە. ئەوە لە ڕێی سیارە کڕینەوە لە چێ دەکردێتن هەیە دەشکردێتن، یعنی مەسەلەن فەیسبوک لە marketplace، لە option ەشی لە فەیسبوکی خەڵکی. ئێستا چەند ئەو دوسێ سیارەی خۆم، ئەستا و سیارە کامریە پێمە هە لە فەیسبوک کڕیتم. خەڵک هەیە لە فەیسبوک دایدەنێتن یان وەبسایت هەیە دایدەنێتن. ئەوەش یەکیتر ئەگەر لە auction بکڕی هەموو خەلەکان تەبعەن وێبسایتەکان هەموو خەلەکانی ئەو سیارەت پێ دەرێتن لە auction ی ئیش دەکا ئیش ناکە چییە مشکلی چیە مشکلەکەی چیە سینە سیارەکە دزرا دەنزرا ئەوانە هەموو پێ دەرێ نا نابیتە مشکلە ئەگەر لە auction بکڕی بەڵام ئەگەر لە دەستە چکە بکڕی کابرا لەوێ نەک معلوماتەر پێ نەرێتن یاخود لە auction دەنووسری as is as is A S I S as is یانی کاکە کوردەکە خۆمان ڕێک دەکە کاکە خۆر و زبر ئەمنۆ سیارەم هەیە as is تەمەشاکە بەدڵی خۆت ڕات لێ بوو بیکە ڕات لێ نەبوو مەیکڕە لە پاشان پێم نەرێ ئەوە لۆ ئەوە هێتی لۆ ئەوەی نییە بەڵام لە auction هەندەزە خەلەکە دەنووسرێتن مەسەن دەرێ کاکە گێڕەکەی تەواو نیە نازانم ئەو تایەی گێچوڵان نازانم چییە مشکلەکان لەوانە لە بەدەر ئەوانە چیت کە هەبوویت لەسەر منە من دەبی پێم گوت بای بەڵام ئەو سێ مشکلە هەیە بەڵام مەشی دەڵێ as is هەموو شتێک لەسەر خۆتە ئیتر کاکە خۆر و زبرە وە کاتێک دەشیکڕی مەسەلەن سیارەشی دەکڕی بە 15000 دلاری واتانێ ئەو بەسەر قسە دەکەم لێ دەسم حاڵی برادەرەچی بە 15000 دلاری دەیکڕی سیارەکە. Auction fee یعنی حەقی ئەو شوێنەی کە auction ەکەی لێ چکە نەفەرێ سیارەکەی دێنیتن و پێشتر فەحسی کردیە و ئەو هەموو خەلەلانە و ئەو هەموو شتانەی دەنووسرێتن 1000 دلاری دەوێتن. طبعا بەپێی سیارەکە گرانی و ئەرزانیش دەوەستیتن. 1000 دلاری دەوێتن کابرا دەرێەوە حەقی منە حەقی auction ی. حەقی نەقلیش لەو شوێنێک کە سیارەکە لێ کڕەوە تا دەبات ئەو شوێنێک کە خۆی دەوێتن زانە ئەگە خۆت لەوێ نەبی ئەوش 500 دلاری کەی دەوێتن. یعنی نەفرێک سیارەی مەسەلەن لە هەولێر دەکڕ یا خودم لە کالیفۆرنیاما لە نیویۆرک سیارەی دەکڕم بە کابرای دەرم کاکەن گۆش شەریکاتی نەقل دەناسن ئیتساڵتان هەیە ئەو سیارەم لۆ بگەیتە ئەو شوێنەی بەپێی دووری شوێنەکەی تەبعەن پارەی خۆی وەردەگرتن کابرا ئەوانەش هەیە ئەوەش نەوعچکە کۆنتێنەر کو دەنێردرێتەوە مەسەلەن لە بۆ کوردستان ئێرە نقطەکەیە کۆنتێنەر هەر کۆنتێنەرێک چار سیارەی گەورە دەگریتن چار سیارە عەفوەن چار سیارەی گچکە قەمەرە یاخود سێ SUV دەگریتن SUV وەکو سیارەی مۆنیکا باونێ بە مۆنیکانە مۆنیکای تورکمانانەوە SUV ێکی گچکەی پێدەرێن بەڵام مۆنیکای گەورە وەنەوشە ئەوانە سیارەی گەورەی پێدەرێن ئەوە دوو سیارە دەگری SUV گچکە وەکو سیار مۆنیکای تورکمانان ئەوان مەشروڕۆیە سێ سیار دەگری چار سیارەی گچکەش دەگری ئەوە گەور کۆنتێنەری ئەو بەندەرانە ئەمریکا چەند بەندەرەکی هەیە با بڵێن ئەوانەی کە سارەی لێ بەڕێ دەکەن باخیرە لە فلۆریدا هەیتی لە تێکساس هەیتی لە نیو جێرسی هەیتی لە جۆرجیا هەیتی لە مێریلاند هەیتی لەگەر کالیفۆرنیا. ئەوانەی تر ئەوانەی فلۆریدا و تێکساس و ئەوانە هەمووی چونکە کەوتیتە لای ڕۆژهەڵاتەکەی کە بەحری بابن ئۆقیانوسی ئەتڵەسی لە بینی شەرق و ئەمریکایە ئەوە پێشترێکە بە 3000 دلاری بوو ئێستا کە کرایتە 3300 گرانیان کردیا لەبەرە وەزعی بەنزین و شەری رووسیا ئەوانە بەڵام ئەوەی لە فلۆریدایە بە 4500 دلاری یەک سیارە نەقل دەبیتن عفوا یەک کۆنتێنەر ببورە یەک کۆنتێنەر بۆندەیە یعنی سیارەک سیارەش گچکە لەوەیە 1000 دلار 1200 300 دلاری لەسەر دەوەستیتن ئەگە چار سیارە بیتن لە کالیفۆرنیای لە بۆی گرانە چونکە کالیفۆرنیا ڕووی لە ڕۆژ ئاوایەکەیتی ئیتر بەحری بابلن ئۆقیانوسی هێمنە لەبەرەوەی هیچ ناکرێت لە ئەگەر بچتە بن بەڕازیل و بگەڕێتەوە لەبەرەوەی پێشترێکە لە ساڵ لەوەیە ڤیددیوشکە لەسەرەوەی بکەم ساڵ 1914 هەتا 2014 100 ساڵ ئەمریکا عقدی لەگەر پەنەمای کرد کەناڵی پەنەما ئەو وەخت خۆی لە جوگرافی دەماخین کەناڵەکە وەکو لەسەرەوەی کەناڵی سوێسی مسڕ ئەو کەناڵە زۆر نزیکە لە هەردوو ئاوەکەی ئۆقیانوسی ئەتڵەسی و هێمن لۆی ئەمریکا کەناڵەکی بە خۆی دروست کرد گۆتی کاکە ئەمن هەتا 100 ساڵی هەر باخیرێک بێدا ڕۆیشت یا ئی وڵاتەکانیان هی خۆم زیاتر لە بۆ خۆی بوو ئەو ئەو حملانەی با بڵێین کارگۆیانەی لە کالیفۆرنیا دەڕۆیشت لە بۆ شەرق بێدا دەڕۆی لە بۆی کولفەکە هەرزانتر بگوتی ئەمنەوە کەناڵی بە خۆم لەسەر حسابی خۆم دروست دەکەم ئیتر هەتا 100 ساڵی لە 2014ەوە ئیتر ئێستا پەنەما بە خۆی خاوەندارێتی دەکا ئەو ئەو ڕێگایانش هەیە و لەو بەندەرانش ئەها زای معلومات تر چەرمانەیە ئەها وەرە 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 بە حادیسە چینەکەم وەرە و ئۆکەی بەڵێ لە دەستە چێن دەرێ یان دەستە ئیمارات دوبەی. یان دەچیتە مێرسین. لە مێرسین ئەگە clean title بی، چونکە لە ئەمریکا دوو شت هەیە، clean title هەیە، salvage ە. Clean title یانە سیارە هیچی لێ نەدرایە. Salvage ەوە یعنی لێ درایە و ڕاپۆرتی پۆلیسی کرایە، وەک کوردە خۆمان دەێت تەلەف کرایە، کابرایەکەی هەی بۆ وەکو باسمان کرد لە ڤیدیۆیەکە insurance ی بۆ تامین. من سیارەکەم دامم کردیا، insurance م هەبووە، دەرم کاکە وەڵا دامم کردیا، دەبی ئەوەکە پارەکەم بداتەوە شەریکەکەم. لۆیە ئەوە پێی دەڵێن salvage. ئەگە سیارەکە خەلەلێکی کەمی شێ پێ دەڵێن salvage مادەم report ت کردیا. ئەگەر ڕاپۆرت نەکەی، report ی نەکەی لە بۆ پۆلیسی ئەوانە، ئەگە سیارەکە وەریش گەڕابیتن، کابرا بەخۆی چارەکە و دەرێ کاک هەر دەمەوێت بە clean title بیتن. Clean title بی دەستە مێرسین، لەوێ دەڕادێتەوە. ئەگەر بستە دوبەی، ئەوە لە دوبەی ئەوە دەبیتن لەوێ چای دەکەنەوە، چکە دەست حەق لە ئەمریکا زۆر زۆر گرانە بەڕاستی. Fitter ی ئەتیادی 6 دلاری دەوێت سعات، ینی دقە 1 دلار. ئەگە بچی لە شەریکەی چاکەیەوە، شەریکەی توێتا، شەریکەوەە ئیشی لێ بکەن لە سیارەت خەلە لە چێ بیتن، دەرێکا کە سعات 120 دلار، ینی سعات دقەی 2 دلار. ئەوە ئیشی fitter ی لێ، ئەوی ئیشی fitter ی بکات لە ئەمریکا بەڕاستی ئیشی دکتۆری کوردستانی خۆمانە. ها ئاخر شت یەک مانجشی دەوێت، یەک مانگ لە بۆ 45 ڕۆژی دەوێت هەتا دەگاتەوە کوردستان. بە پێ و معلوماتی و برادەرە باسی کرد. تصور دەکەم هەموو شتەکانم باس کرد بی، هەر ئەوە دەبێ ڤیدیۆشی سەریع و کورت و پوخت بوو. ئەگە پرسیاریشتانە بوو لە comment ەکەی بنووسن، ئەگەر معلوماتم هەبوو جواب دەدەمەوە. سیارەکانی جوانی کە دەنێردرێتەوە، فۆرد ئێستا دەنێردرێتەوە، فۆردەکەی ناوی I 150، ئەو نەوعانەیە زۆر دەنێردرێنەوە. وڵە جێ پێ بنێردرێتەوە، نەزانم لە جێک نووسی لە شوێندەرە ئەو سیارانە شەیە بنێردرێتەوە. تا ڤیدیۆشتر هەر شاد بن و کاتەکی خۆش، خواحافیز.